هەتا چاو بڕ دەکا زامە و دارستانێک بە پێوەیە. کاروانێک دێ بەرەو ڕووگەی ڕوونی هەتاو بەڕێوەیە. دەبمە هەناسەی سەنگەرێک چرای ڕووناکی ڕێگەیە. دەبمە جلی خاکیپۆشێ کە هەر ناوی پێشمەرگەیە. بڕیارم دا هەتا دەژیم لەگەڵ گڕی بەتینی ناخ، دەبمە چەکی ڕووبارێک و دەبم بە فیشەکدانی شاخ. خەون و ئاڵای ئەو منداڵەم مەمکە مژەکەی لە دەمدایە. پێنووسی ئەو ڕووناکبیرەم ڕێبواری ڕێی پێشەوایە. لوتکەی شاخێکم لێ دیارە چەکی پێشمەرگەی لە شانە. تابلۆی شەهیدێک دەبینم ئاسۆی سووری کرماشانە. تونقڕی کولیایی سوورە بە هاوارێکی خوێناوی، ئاودانانی شەهید ئێستا چووەتە ڕیزی هەتاو ناوی. ڕووبارێک خوێن، دەریایەک ڕق، دارستانێکی پڕ برین، گەرووی زاماری چیایەک پڕ لە هاوار هەژی لە ژین. وا بەڕێوەن دەستێک چەک و دەستێک ئاڵای هەستانەوە. کرماشانیان سروودێکە بە نۆتی گۆلی وانەوە. ئیلام دێڕی ناسنامەمە و بێ ئەو کەس نامناسێتەوە. ئێستا دەست بۆ هەر کوێ دەبەی برینێکە و دەکولێتەوە. دامێک لە باکوور چڵ دەدا. هاوار هەڵدەستێ لە باشوور. ڕۆژاوای ئەو خەمەم دێتە ڕۆژهەڵاتی خوێناوی سوور. من باکووری خەونم سەوزە، ڕۆژاوای زامەکەم شینە. ڕۆژهەڵاتم لەسەر پێیە و باشووری دڵ گڕ و تینە. ئاڵای ڕەوەز لەسەر شانم سەربەخۆیە و دەشنێتەوە. ڕۆڵەی ژان و زامی مێژووم هەنگاوم شل نابێتەوە. پەیامی پێشەوام پێیە و مزگێنی شاخ بۆ دەشتایی. کۆمارێک دادەمەزرێنم پڕ لە ئیشق و دڵنیایی. نەخشی هیوام لەسەر سنگی بێستوونم داتاشیوە. نەخشی هیوام لەسەر سینگی بێستوونم داتاشیوە. بۆیە بە هیچ بۆمب و مەرگێک ئەژنۆی چیام نەلەرزیوە. کچی چیا شەوگار دەبڕێ، کەزی دەکاتە چوارچرا. لە باوەشی سەنگەرێکدا لەگەڵ یەکن خوشک و برا. پەیمانی کۆماری پێیە پاڵی داوە بە شاهۆوە. پەیامی خۆری گەیوەتێ کیژێک لە لای داڵەهۆوە. قەندیل بانگ دەکاتە هەڵگورد وا تەیری گەرمێن دێنەوە. قەندیل بانگ دەکاتە هەڵگورد وا تەیری گەرمێن دێنەوە. لە نێو وەیشوومە و زەمهەریر سروودی گڕ دەڵێنەوە. خاکی پۆشانی چیایی کاتێ چەکیان دەقاسپێنێ، بەردی چیا لەو ڕۆژەدا دێ و پەنایان بۆ دەهێنێ. دارستانێک چەک لە شان و گەڵا گەڵای فیشەکدانە، بۆنی سروودی سەرکەوتن دێ لە تفەنگ و جامانە. وا کاروانە و بەڕێوەیە، وا کاروانە و بەڕێوەیە بەرەو لوتکە بە بێ وەستان سروودی ژین دەڵێنەوە. وا کاروانە و بەڕێوەیە بەرەو لوتکە بە بێ وەستان سروودی ژین دەڵێنەوە بۆ سەربەخۆیی کوردستان. پێشمەرگەی کوردستانم.